ەر هەڵدانانی قیرانی دارایی لارێمی کوردستان کاریگەری لاسەر کەمبوننەوەی بڕی دەما کردوە و دەبێژی وەزارەتی تەندروستیش ڕای دەگەنێت بۆەوەی قیررانانی داراییەوە و وەزارات نزیکە ه میلیاردینار قەرزاری کۆمپانیاکی دەرمانە و هەوڵەکانیش بەردەواما بۆ پێشکەشکردنی باشترین خزمەت گوزاری تەندروستی لە ناوەدا تەندروستیەکان. ڕوشی دەرمان بڵێ بڵێ کاریگەری دەبێ بە تاەکیید بەڵام تا ئەم ڕۆژ خۆشب بەختانە لەبەرەوەی ئەو هەنگاانەی پێشووتر هەڵمان نبووچ ئەوەی کە ئەو بڕی لە بەغدا هاتووە چ ئەوەی ک تا وکوی ئستا لە مدخەرەکانانی خۆمان هەبوتانی ومانە بۆ ئەو دەرمانانی کە زۆر پێویستن لەزگا تەندروستەکان پێی بڕێ و بین و ئەو هەنگاانەی ئێمەش لە چاکسازی تایبەت بەناو کەەرتی تەندروستتی ئۆ گۆران کاریانێک پێویستە لە خزم گوزاری تەندروستیەکان بۆ ئەو کە بتوانین لەم سادا لەو قەیرانە قرسسەدا بردەوامی بۆ بدەی ڕێگەەوە لەدەکە دەرمانە پێویستەکان لەدەستگات تەندروستیەکان کەمبێتەوە یاخود نمێنێ بەڕێوبەری کۆگای ناوەندی دەرمانلاررێمی کوردستان ئاشکای کرد هاوکاری و کۆمەی وڵاتان و ڕێکخراوەزیانیەکان وەک پێویست نەبووە لاگەری بەردەوامبوونی دۆخی هەرێن بەم شێوە ئێستا کاریگەری زیاتر لاسەر کەمبونەوەی دەرمان دەکات ڕوویشی کردەوە چەندین جار داوامان لە ڕێکخراوەجییهانەکان کردووە ئاوکاری و کۆمەجی زیاتری هەرێ بکەن بەەوەی زۆری ژمارەی پەانابەرانەوە ساڵی 2015 دا خوشببەختانە هاوکاریەکان باش بوو بەڵام لە ساڵی 2016 بەداخەوە ئێستا ڕێکراوی تەندروستسی زییهانی ئەو گرێبەسێکە لە نێوانماندەبوو تا ئێسان وێنەکراواتەوە ئێستا یعنی پێویستوان زیاتر بە هاوکاری دەمان هەیەسککە ئێستا بەڕاستی لەگەڵ دروستبوونی قەیانی دارایی ینی کاریگەری کلۆتە سەر ڕەخشی دەرمان هەرێمی کوردستان. بۆ ساڵێک دەسێت ٢زاری تەندروستی حکوومەتتی یارێمی کوردستان. لە ڕێگەی پرۆسەیەەوە هەوڵ دەداد نرخی دەمان لە کوردستان یەک بخات وتەبێژی ئەو زار دەڵێت تاێستا نزیکەی 00 جۆ دەرمان نرخەکانی نییەخخرراو کەم کراونەتەوە تەنها لە ساڵی راابردوش بەەوەی مامەڵەکردن با دەرمانی ساختە و پاابند نبوون باڕێنماایە تەندروستیەکان حوت کۆمپانییا داخراون لەگەڵ ئاگادارکردنەوە سیودو کۆمپانیای تێر.